بارینی بەفر دیمەنێکی جوانی بە چیا و دۆڵ و ناوچە شاخاوییەکانی کوردستان بەخشیوە و کوێستانەکانی سپیپۆش کردووە. ئێرە چیای حەسەن بەگە لە دەڤەری برادۆستی سەر بە قەزای سۆران، ڕێژەیەکی باش بەفری لێ باریوە و بەرگی سپی پۆشیوە، هاوڵاتیانیش بۆ بینینی دیمەنە جوانەکانی چیاکە سەردانی دەکەن و وێنەی یادگاری لەگەڵدا دەگرن. ئەوڕۆ وەک دەبینین بەفرێکی زۆر باریوە، دانیشتوانی نزیکی ناوچە شاخاویەکان لە ڕۆژی جومعە کە ڕێستێکە بۆ ئەوان ڕوو لە ناوچە شاخاویەکان دەکەن بە مەبەستی بینینی ئەو دیمەنە جوانە و ئەو کەش و هەوایە. بێگومان ئەوە دەرفەتێکە چەند مانگێک جارێک دووبارە دەکرێتەوە، بۆیە هەوڵدەنێن لە دەستی نەدەین. وێڕای ئەوەی کەوا شوێنێکی باشی گەشتیارییە، دڵنیاین لەوەی ئەگەر حکومەت پەرەی پێبداتن، وێڕای ئەوەی کە لە زستاندا دەبێتە داهاتێکی باش بۆ لە کەرتی گەشتیاری و لە هەمان کاتیش خەڵکێکی زۆر سەردانی ئێرە ئەکات، چونکە بە حکمی ئەوەی یەکەم شوێنە لە کوردستان کەوا بەفری لێ ئەبارێ، سەرەتا لێرەوە دەست پێ ئەکا ئەستەوە خوار و بەڵام بەداخەوە لانی حکوومەتی هەرێمەوە بە هیچ شێوەیەک ئاوڕی لێ نەدراوەتەوە. هەرچەندە پلەی گەرمی ناوچە شاخاوییەکان بەتایبەت ئەو ناوچانەی بەفریان لێدەبارێت لە وەرزی زستاندا زۆر دادەبەزێت و کەش و هەوا سارد دەبێت، بەڵام هاوڵاتیان بە بڕینی ڕێگایەکی دوور دەیانەوێت چێژ لەو کەش و هەوا ساردەی زستان و دیمەنی بەفری چیای حەسەن بەگ وەرگرن. من لە هەولێرەوە هاتووم بۆ گەشتی ناو بەفر، بەڕاستی گەشتی ناو بەفر وەکو هاوشێوەکانی گەشتەکانی تری بوهار ینی دیمەنێکی جوان و خۆشیەکی تایبەتی خۆی هەیە، لە ڕێگایەکی زۆر دوورەوە هاتووم چونکە چێژێکی تایبەتی خۆی هەیە. هاوڵاتیان داواکاریشن حکومەت ڕێگاوبانەکان چاک بکات و گرنگی بە کەرتی گەشتیاری زستانە بدات. بەڕاستی چیای زنجیرە چیاکان حەسەن بەگ چیایەکی خۆشە و شوێنێکی گەشتیاریە، دی مەسەد گەشتیار زۆر ڕووی تێکە، بەس ڕێگاوبانەکان زۆر باش نینە، مەقسەد هیچ پەرەکی پێ نەدرا لەلایەنی حکومەتیوە، بەس جێیەکی خۆشە هەم لە هاوینان هەم لە زستان خەڵک زۆر ڕووی تێکە. بەفربارین لە وەرزی زستاندا دیمەنێکی جوان بە سروشت دەبەخشێت و لە وەرزی بەهاریشدا دەبێتە هۆی بوژانەوەی کانیاوەکان و زیندووبوونەوەی سەرچاوەکانی ئاو بە تایبەت لە ناوچە شاخاوییەکان. بارینی بەفر لە چیای حەسەن بەگ سەرنجی هاوڵاتیانێکی زۆری بۆ لای خۆی ڕاکێشا و بۆ گەشت و سەیران ڕوویان کردە ئەم ناوچەیە، بەڵام ئەوەی نیگەران بوو لای هاوڵاتیانەوە بوو کەوا ڕێگاوبانەکانی وەکو پێویست نین، داواکارن لە حکومەت بۆ ئەوەی هاوڵاتیان گەشتێکی سەلامەت بکەن بۆ ئەم ناوچەیە ڕێگاوبانەکانی چاک بکرێن. ئازاد ئۆمەراوەی کەناڵی ئاسمانی پەیام، هاوینە هەواری حەسەن بەگ.